لەسەر ناوی چاندهونەری باشوور و ڕێکخراوی نوێگەر ئەمڕۆ لە سلێمانیەوە هاتین بۆ سەردانی هەواڵ هەرێم. ئەمڕۆ دیارە کە 78 ڕۆژەمانی لە خواردن گرتووە بۆ شکاندنی گۆشەگیری و ئەشکەنجە هەم لەسەر ئیمراڵی و هەم لەسەر کۆی زیندانیانی سیاسی لە تورکیا. هاتین بۆ ئەوەی ئەم بەرخۆدانە پیرۆز بکەین لە نزیکەوە لە هەواڵ هەرێم، ڕێزی خۆمان نیشان بدەین ئەو بەرخۆدانە مەزنەی کە بە پێشەنگایەتی لێلای گۆڤەن دەستی پێکرد و لە باشووران نوێنەرایەتی ئێمە گەلی باشوور کە هەواڵ هەرێمێکە ئێمە نرخاندنێکی مەزن بینرخێنین. بۆ ئەمڕۆ هاتینە ئێرە لە کەلارین لە ماڵی هەواڵ هەرێم، دڵخۆشین بەوەی کە تاکی کوور دەبینین لەو ئاستە مەزنە بەرخۆدانیەدا. من بەڕاستی سرم بەرزەکە لە باشووری کوردستان جەنابەت سەری هەموو باشوورت بەڵند کرد کە ئەم بەرخودانە جوانت کردووە و وازت لە هەموو خۆشیەکانی ژیان هێناوە بۆ هەدەفێک، بۆ بیرروڕایە، بۆ دیارە ئەوەی کە تۆ ئەمەی بۆ ئەەکەی زۆر لەوە گەورەترە. بەڵام بەڕاستی ژەڵێم خۆزگە لە جیاتی هەرێمێک 4 هەرێم بووایە لە کوردستان. دەستخۆشی لە کاکەرێمەکەم بۆ ئەم بەرخودانە پیرۆزە. بەڕاستی دەستخۆشی لە هەواڵ لەیلاکەم، هەواڵ نازەک لە گشتیان لە هەموو کوردێکی مەزن کە ئاوا ئەم ڕێگە جوانە. بەڕاستی ئەمەی شاعیر پێویستە ئەو خەڵوێستە جوانەی کاکەرێم وەک بە شیعر بینوسینەوە بۆ ئەوی بۆ مێژوو بمێنێتەوە. هیوای لە شفاخی بۆ هەواڵ هەرێمە خوازم، خەباتێکی زۆر پیرۆزە زۆریش پێخۆشحاڵم ئەمڕۆ کە لە نزیکەوە بینیومە. ئێستا من ئەبینم بۆ نمونە ئێوە هونەرمەندن، ئێوە هەر بە پاکی ماونەتەوە، ئەوە گرنگە کەواتە هێشتا ئومێدێک هەیە، ئومێدێک هەیە کە ئێوە لەگەڵ خۆتانە کۆمەڵێک پەروەردەکەن، ئێمە لەگەڵ خۆمانە کۆمەڵێک پەروەردەکەین. کارەکە سەختە، ئەما خۆنەویستی ئەوێ، خۆبەخشی ئەوێ، ئینسانە بێ بەشێک لە ژیانی تەرخانکە بۆ ئەوە. دەدەرکەوە ئەستێرەکەی شەوە زەنجیڕی خەبات، دەدەرکەوە هەر 4 پارچە چاو لە ڕێتن ئاپۆ ئەی ڕێبەری وڵات. دەدەرکەوە مانگە شەوی تو لە ڕێگاکانی قەندی، دەدەرکەوە مانگە شەوی تو لە ڕێگاکانی قەندی. ئەو ڕێبازەی تۆ دادناوە دەی پارێزی نچی لە تاجی. هەواڵی مانگرد درود بۆ ئێوە، هەواڵی مانگرد درود بۆ ئێوە، خەبات و شۆڕش دەبان بەڕێوە، خەبات و شۆڕش دەبان بەڕێوە. بوون بەژینەمۆ بڵێ سەیاگر، بوون بەژینەمۆی بڵێ سەیاگر، سڵاو لە ئێوەیە هەواڵی مانگرد، سڵاو لە ئێوەیە هەواڵی مانگرد. هەواڵی مانگرد درود بۆ ئێوە، خەبات و شۆڕش دەبان بەڕێوە، خەبات و شۆڕش دەبان بەڕێوە. وولاتان بەرزە وەکو زمناکۆ
وراتان بەرزان وەکوو زمناکۆ بوون بە مەداریای سەرسنگی ئاپۆ بوون بە مەداریای سەرسنگی ئاپۆ وێنەی چراوک سووتان بۆ وڵات وێنەی چراوک سووتان بۆ وڵات خەونی تیرێژی گزنگدانەوە خەونی تیرێژی گزنگدانەوە Sangere